سلافر خوازانی عزیز، لەوانەیە ئەم ڕۆماندا باس لە جێناوە لکاوەکانی کۆمەڵەی دوو دەکەین. ئەگەر بێین سەرەتا جێناوی کەسی لکاوی کۆمەڵی دووەم بناسێنین، ئەو جێناوەیە کە ناتوانرێت سەربەخۆ بگودرێت ئەگەر نەخرێتە پاڵ وشەیەکی دیکەوە. واتە ئەو جێناوانە هەمیشە بە وشەیەکی دیکەوە دەچێن لە ڕستەدا، وەکو بە سەربەخۆی وەکو وشەیەکی سەربەخۆ لە ڕستەدا نە. ئەو جێناوانە لەو ڕستانەدا بەکاردێن کە کارەکەی کارێکی ڕابردووی تێنەپەڕ بێت. واتە کارەکە مەرجە دەبێت ڕابردوو بێ و هەروەها دەبێت تێنەپەڕیش بێت. ئێمە لە زمانی کوردیدا لە جێناوی کەسی لکاوی کۆمەڵی دوو پێنج نیشانەمان هەیە. کەسی سێیەمی تاک هیچ نیشانەیەک وەرناگرێت، کەسی یەکەم تاک و کۆی هەیە، کەسی یەکەمی تاک م، کەسی یەکەمی کۆیین، کەسی دووەمی تاک هیت، کەسی دووەمی کۆ نون، کەسی سێیەم گوتمان هیچ نیشانەیەکی نییە، کەسی سێیەمی کۆش نونە. نمونە: من چوم بۆ گەشت، ئەگەر لێرە سەیر بکەین بەکاراتوە، من جێناوی کەسی لکاوە لە کۆمەڵەی دوو بۆ کەسی یەکەمی تاک، لەبەر ئەوەی کای ڕستەکەمان کارێکی چیە؟ کارێکی تێنەپەڕە، چونکە پێویستی بە بەرکار نەبوو بۆ تەواوکردنی واتای ڕستەکەمان. وتمان بەرکار هەمیشە دەکەوێتە کوێوە؟ نێوان بکەر و کارەکەی. واتە ئێمە هیچ باسی لە دواوی کار ناکەین، پێویستیمان بە دواوی کار نییە. بەرکار هەمیشە دەکەوێتە نێوان بکەر و کاری. ئەگەر هاتوو نێوان بکەر و کاریش هیچ وشەیەکی لێ نەبوو، واتە ئەو کارەمان کارێکی تێنەپەڕە. نمونەیەکی دیکەمان هەیە بۆ کوێ دەچیت لێرەدا جێناوی لکاوی کۆمەڵی دووەم بۆ کەسی دووەمی تاک بەکار هاتووە. بە هەمان شێوە دارا ڕاوەساوە لێرەدا باسی جێناوی کەسی لکاوی کۆمەڵەی دوو بۆ کەسی سێیەمی تاک دەکەین. وتیشمان کەسی سێیەمی تاک هیچ نیشانەیەکی نییە و لێرەدا دەبینین کارەکەمان هیچ نیشانەیەکی وەرن نەگرتووە. نمونەیەکی دیکەمان هەیە ئێمە چوین بۆ گەشت، لێرەدا دەبین جێناوی کەسی لکاوەکەمان یینە بۆ کەسی یەکەمی کۆ. ئێوە پاسکی لێدەخوڕن. لێرەدا بە هەمان شێوە نون جێناوی کەسی لکاوە لە کۆمەڵی دووەم بۆ کەسی دووەمی کۆ. باڵندەکان فڕی. لێرەدا نون جێناوی کەسی لکاوە بۆ کەسی سێیەمی کۆ، لەبەر ئەوەی ئەمە باسی کۆمەڵە باڵندە چی دەکەین؟ کە لە دەرەوەی ئەو شوێنەی خۆمان کە باسیان دەکەین، بۆیە نون بووە بە جێناوی کەسی لکاو بۆ کەسی سێیەمی کۆ لە کۆمەڵی دووەم. پختەی باسی وانەی ئەم ڕۆمان، باسمان لە جێناوە لکاوەکانی کۆمەڵی دووەم کرد. وتمان ئەو جێناوانە لەگەر کاری ڕابردووی تێنەپەڕدا بەکاردێن و هەروەها ناتوانن بەسەر بخۆ لە ڕستەدا بێن، هەمیشە بە وشەیەکی دیکەوە دەرچێن. وتمان مێ بۆ کەسی یەکەمی تاکە، یین بۆ کەسی یەکەمی کۆیە، یید بۆ کەسی دووەمی تاکە، نون بۆ کەسی دووەمی کۆیە. وتمان جێناوی کەسی لکاوی بۆ کەسی سێیەمی تاک لە کۆمەڵەی دووەم هیچ نیشانەیەکی نییە، نون بۆ کەسی سێیەمی کۆ. سوپاس بۆ جێگرتنتان. بە هیوای سوودبینین. کاتێکی خۆش بۆ یەو. خۆشەویست.